ئەم هەڵبژاردنە حیزبەکانی تر چوارەکە یەکێتی داوای کردووە ڕاستە ئەو وایە شوان معلوماتەکانی دقیقە بەڵام بۆی خەڵک بیزانێ ئەم هەڵبژاردنە بێ پارتی دوا ناخرێ لەبەرەوە هیچ مبەڕیرێک نیە ئەو پارتی هەڵبژاردنە دوابخا ئەگەر بە جدی ڕاستەکە بۆ بە جدیەتی و بەڕاستی ئەوە معلوماتی جدین کە پارتی خەلکی فرتوفێڵ و خەلکی گەمەکردنی و تەنازولاتکردنی بە پێزانە سەرۆکی پەرلەمان لای پارتیە ئێستا حالیان ئەو کەسێک کە جێگری سەرۆکی پەرلەمانە ئەگەر لە ڕێگەی پەرلەمان بکەن ئەبێ ئەو بیکە ئەنیە گەرەونەی کە ناکرێ باش سەرۆکی حکومەتی لای پارتیە و سەرۆکی هەرێمیش نەماوە ئەو دوو شتە بوانە ئەگەر پارتی نیکا ناکرێ لەبەرەوە ئەو هەڵبژاردنە کە دواخرا پارتی دوایخا هیچ بیانێکی تر هەڵناکرێ حزبەکان تر حەز ئەکەن حەز ناکەن ئەوە بابەتی ترە و ئەوە ڕێککەوتنی ژێربەژێرە دیار لەگەڵ پارتیەکێتیەکە یکەن و بابەتێکی جیاوازترە بەڵام ئەم هەڵبژاردنەکە دوا بکرێت پارتی دوایخا بۆ خودی بەرزانی دوایخا هیچ شەکمان نییە لەوە یەک دنە گوانان نیە لەبەر سوودمەند یەکەم بەڵام کاکشوان و تێمای لەگەڵەتی پارتیەیە هەڵبژاردن بکرێت پارتی ئەوەی کە ئیگلە لە عەلامە ڕاستەکە وەکە لە عەلامە ئیگلە بەڵام ئەوەی کە ئەتوانێت دوایخا لە ڕووی تەکنیکیەوە لە ڕووی یاساییەوە پارتی توانێت دوایخا ویستیشی هەیە بۆ دواخستن؟ طبعاً ئەوەی کە ئەم گەمەیە کە ئێمە ئاگادارین و ئەزموونمان لەگەڵ ئەم کابرایە هەیە بەناوی مەسعود بەرزانی و لەگەڵ پارتیا هەیە ئێمە قسەی ڕاستمان لێ نەبینی لەگەڵ بەرزانی یەک شەرەوە.